بۆجاری یەکەمەکە هەرێمی کوردستان لەنێو باڵەخانەی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان بە فەرمی بەشداری بەڕێوەچوونی جەژنی نەورۆز دەکات کە ئەمساڵ ئەو جەژنە بە بەشداری 13 وڵات پیرۆزکرا. سەرەتا هەر وڵاتێک بە نیشاندانی کورتە فیلمێک هەوڵی ناساندنی کولتور و چۆنیەتی بەڕێوەچوونی جەژنی نەورۆز بە ئامادەبووان نیشان دەدا و دواتر نوێنەری وڵاتانی بەشدار و تاریخۆیان دەخوێننەوە. فەلاح مستەفا بەرپرسی پەیوەندیەکانی دەرەوەی هەرێمی کوردستان یەکێک لە وتاربێژانی ئەو کۆبوونەوەیە بوو. ناوبراو لە وتەیەکدا باسی لە گرنگی جێژنی نەورۆز بۆ کوردستان کرد و ڕایگەیاند کە ئەو یادە بۆ کوردەکان ئاماژەیەکی گەورەیە بۆ خەبات لە پێناو ژیانێکی باشتر و ڕووبەڕووبوونەوەی دیکتاتۆری و سەرەڕۆیی. ئەو لە درێژەدا پەڕژایە سەر بارودۆخی سیاسی عێراق بەگشتی و هەرێمی کوردستان بەتایبەتی و لەسەر ئاشتی و ئازادی بۆ کورد و کوردستان پێداگری کردەوە. پێویست بەوە بیرهێنانەوەیە کە ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان لە ساڵی 2010 بەملاوە نەورۆزی وەکو بۆنەیەکی نێونەتەوەیی بە فەرمی ناسیوە و لەو کاتەوە بەشێکی زۆر لەو وڵاتانەی کە ئەم یادە بە بۆنە و جەژنی خۆیان دەزانن بەشداری ڕێوڕسمی یادی نەورۆز لە ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان دەبن و هەوڵ دەدەن کە خۆیان بە میراتگر و خاوەنی ئەم دیرۆکە لە مێژینەی مرۆڤایەتی بناسێنن. ئەوە بۆ یەکەمین جاریشە کە لێپرساوانی کوردستان و ڕەوەندی کوردی بە فەرمی بەشداری ئەو یادە دەکەن و لەسەر ئەوە پێداگری دەکەنەوە کە نەورۆز بۆ کوردەکان بۆنەیەکی نەتەوەیی و مێژوویە. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.